بەینی من و بەینی بەرامبەرم هەرچی کەسێکە بەرامبەرم اللە و پێغەمبەرەکەیتی صلی اللە تعالی علیە وسلم تەمەنی نوح علیە السلام تەکفیر نەکردن یا تەکفیر کردنی ئەو کەمتیارە مەلا کەمتیاری بێ دینی کافر و قەزەی ئەوەی کە ئەگەر یەکێ بە یەکێ بڵێ وەرە پێم بڵێ اشهد ان فلان کەس رسول اللە نعوذ باللە ئەم بابەتانە و ئاگادارش بن برایان گوێم لێ بگرن من کەسێک بڵێ وەکو ئەم پیاوە کە ئێستا لەسەر خەتەکە کاک بیلال ئەڵێ مەسەلەن پێم وایە ئەم ئیشانە کە کوفرە ئەوە ئارەزووی خۆیەتی پێی وایە کوفرە یان نا من بە قسەی ئەو نایەم بڵێم وەڵا لەبەرەی ئەو فڵان کەس وتوێتی کافرە بێ بەو شتانە منیش ئەڵێم وەکو ئەو چەواشەکاریانەی کە ئەو کابرایە بەرزان ڕەمەزانە کردبووی نا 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 من کە کاتی گوێم لەم شتانە گرت کە اللە شاهێدە بەرزان ڕەمەزان خودی خۆی بۆ منی نارد لینکەکەم کردەوە لە ڕێگا کۆمەڵێ کوفرم تیا بینی کۆمەڵێ گومڕایشم تیا بینی هەستام ڕەدێکی عیلمیم دایەوە و هیچی تر. بە هیچ مەبەستێ، بەبێ هیچ داڕشتنێ، بەبێ هیچ دامەزرا تەگبیرێک لەگەڵ هیچ کەسێکا، وە اللە لە سەروی حەوت تەبەقەی ئاسمانەوە شایەتە بەسەر لەسەرم بەسەر ئەم قسانە کە ئەیکەم. ڕەدێکی عیلمی بەحتم داوەتەوە لە هەندێکیشان فقط اصلا نەک دانیشتم بە دەست بەتاڵی بڵێم هیچ ئیش و کارم نیە با من ڕەدی ئەم قسانە بەمەوە. بەڵام لە دوایەوە بە ئاقارێکی ترا برا قسە جوێن قسەی خراپ و جنێو و ئەوانە من دانابەزمە ئەو ئاستە هەرچیم پێ وترێ با پێم بوترێ حەدم نیە من لە ئاستی پێغەمبەری خوا بترازێم صلی اللە تعالی علیە وسلم کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام شێتی پێ وتراوە، ساحری پێ وتراوە، کاهینی پێ وتراوە، پێی وتراوە ئەم قورئانە بە دەستی خۆی ئەینوسێتەوە، پێی وتراوە خێزانی زینای کردوە عیاذا باللە، پێی وتراوە ئەمەی کە ئەیکا لەبەر پارە ئەیکا، رب العالمین دیفاعی لێ کردووە و رب العالمین دیفاعی لە پێغەمبەران کردووە علیهم الصلوة والسلام، اللە ئەمما بۆ شەخسی خۆی ناوەکەی ناوەکەی گاڵتەیان بە ناوەکەی کردووە، رسول اللە ناوی محمد نیە علیە الصلوة والسلام؟ ناویان ناوە موشریکەکان بە مذمم ناوەکەشیان گۆڕیوە. ئایا پێغەمبەری خوا علیە الصلوة والسلام هاتن بۆ لای یەهودەکان پێیان وت چی؟ السام علیک یا ابا القاسم یەعنی مەرگ بۆ تۆ ئەی ابو القاسم. پێغەمبەری خوا جنێوی پێ نەئەدان علیە الصلوة والسلام ئەی فەرموو وعلیکم. دایکە عائشە توڕە بوو ئەی فەرموو لێیان توڕە مەبە. ئەی فەرموو ئەی گوێت لێ نیە یا رسول اللە علیک الصلوة والسلام چۆن دوعای شەڕ لێ ئەکەن؟ ئەی فەرموو ئەی نابینی من ئەڵێم وعلیکم ئەگەر دوعای شەڕم لێ بکەن دوعاکانی ئەوان گیرا نابێ بەڵام من پێغەمبەری خوام دوعاکانی من گیرا بێ ئێمەش شوێنکەوتەی پێغەمبەری خواین علیە الصلوە والسلام کەی بۆت دەرەکەوێ کە تۆ ئەتوانی شوێنکەوتوی شوێنکەوتنت بۆ پێغەمبەری خوا ئیسبات کەی علیە الصلوە والسلام ئەگەر لە شوێنێکا نەبێ کە ئازار بدرێی و بیشتوانی خۆت بخۆیتەوە کەی خۆت ئەخۆیتەوە هەر کاتێ کە تۆ ئەگەر مەشغوڵ کرای بە شەڕی جانبیەوە ئەو کاتانە شتەکان بخەیتە لاوە و بڵێ من هەدەفێکم هەیە لە پێناوێ هاتووم ئەویش گەیاندنی ئەم دینەی پەروەردگارە لەسەر فەهمی سەلەفی ئەم ئوممەتە لەو بەو 300 پاکە کە هاتوون ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ ئەمما لە غەی لەو کاتەیا هێرشم ئەکرێتە سەر قسەی خراپم پێ وترێ وەڵاهی من بۆ نەهاتووم بارک اللە فیکم. جزاک اللە خیرا مامۆستا گیان جزاک اللە. وەڵایی یەک شتی کۆمیدی زۆر زۆر تیابوو بەس ئەوە تەواو من دابەزم. فەزڵی مەلا بەختیارێکی مولحید کە هەموو تەمەنی لە دژایەتی ئیسلاما سەرف کردوە ئەڵێ مەلا بەختیار موسوڵمانە بەس مامۆستا کاوە هەر ناوەیەنە لەگەڵ مامۆستا ئاڵۆ ئەو جەماعەتە ئەمانە مولحیدن ئەمانە ماسۆنین بەڵام لە بەرامبەرا باسی مەلا بەختیارەکە ئەڵێ وەڵا مەلا بەختیار موسوڵمانە ئیتر کابرا ئەقڵی ئەوەنە یەعنی ئەوەنە مناڵ بێ ئەوەنە جاهیل بێ وەڵا هەر بڵێن قالو سەلامە و جزاک اللە خیرا سلام علیکم ورحمە اللە وبرکاته. هەرچی کەسێ پێی وایە ئەگەر قسەی هەڵەم کردووە من لە خزمەتیان با بڵێ بۆ نموونە لەسەر ئەم مەوزوعە تۆ نەتپێکاوە ئەڵێم من داوای لێبوردن دەکەم بەڵام بۆم بسەلمێنە کە ئەم قسە کە من کردوومە هەڵەیە چونکە كل يؤخذ من قوله ويرد إلا صاحب القبر عليه الصلاة والسلام هەموو قسە کەسێ قسەی لێ وەرەگیرێ و ئەدرێ بە ڕوویا غەیری محمد نەبێ صلی الله تعالی علیه وسلم بەڵام قسە کردن بە ناوەکەت و ناوەکەت موشریکانەی و ناوەکەت ئەو شتانە عەیبە ئەو قسانە من جواب نادەمەوە ئەسڵەن. ئەم هەموو صەحابەیە کە ناو نرابوون ئایا پێغەمبەری خوا ناوی نابوون علیه الصلوة والسلام؟ ئایا بە هاتنی ئیسلام هەموو ناوەکانیان وەکو ناوی خۆیان نەبوو ئەسڵەن؟ چەند ناوێکی دیاریکراوی گۆڕیوە رسول اللە صلی اللە تعالی علیه وسلم؟ من خودی خۆیشم کاتێک کە هاتووم من خۆم ناوی خۆمم نەناوە. باوکم کاتی خۆی ناوی ناوم باوک و دایکم ناویان ناوم وەکو ئەم بەس کردی من تاقەتی ئەم مەوزوعانەم نیە کاکە گیان وەڵا من ناوەکەم موشریک نیە و ناوەکەم موشریکە عەیبە قسە.